باشە پاشکۆ یاریەکانی جامی جیهانی چۆنەکرێت لە کاتێک کاتی وروپشکەکەیەکی چوارە. باشە لە ئەفریقا ئەگەر دوو هەڵبژاردە یەکسان بن یاسای گۆڵی یاریگەی دەرەوە و ناوە ماوە، عێراق بەر چوارەمی کام وڵاتەکە بەر ئەمریکای باشوورەکەوێ یا ئەمریکای ناوەڕاست؟ کۆمەڵێ پرسیاری زۆر زۆر هەیە لەسەر تیروپشکی جامی جیهانی و سەرکەوتنی هەڵبژاردەکان و پرتوگال و چۆ و چۆ و چۆ. ئێمە لەم ڤیدیۆیەدا وەڵامی هەموو پرسیارەکانینەوە بە وردی پێت دەڵێین ئەم سی و دوو هەڵبژاردەیە چۆن ئەگەنە جامی جیهانی ئەمانەی کە ماون کەی پاشکۆی کۆتایی ئەکرێت و بینەرمان بن. سڵاوتان لە بە یاریگانی تۆم کاتتان باش. ئێوازان جامی جیهانی لە قەتەر لەم ساڵدا ئەنجامەجێت لە 21 یانزە تا هەژدەی دوانزە یاریەکانی لە وڵاتی قەتەر بەڕێواچێ. لە یەکی چوار تیر و پشک ئەکرێ بۆ ئەوەی بزانین لە کۆمەڵەکانی جامی جیهانی کێ بەرکی ئەکرێ، ئەم 32 هەڵبژاردەیە کێ ڕوبەڕووی کێ بێتەوە. هەروەها بۆ زانیاریشتان ئێمە هەموومان لە ئەزانین کە قەتەر زائدەن 31 وڵاتی تر بە پاڵاوتن ئەگەنە جامی جیهانی 2022. زۆرێکی یەکلابۆتەوە، کەمی ماوە، بەڵام ئەم کەمە هەڵبژاردەی کە ماوە تۆزێک بووە بەسەر ئێشە بۆ هەمومان. بۆی ئێمە لەم ڤیدیۆیەدا وەکو هاوکاری وەکو شیکاریەک باز دەواکەین کە ئەم هەڵبژاردانی ماون چۆن ئەتوانن بگەن بە جامی جیهانی. با لە ئاسیاوە دەست پێ بکەین. ئێمە دوو گرووپمان هەیە لەم قۆناغی کۆتایی پاڵاوتنە. دوو گرووپمان هەیە، یەکەم و دووەم ڕاستەوخۆ سەرکەوتوون بۆ جامی جیهانی کێشەیان نییە. کێشە لە سێمەکەایە. ئیمارات و ئوسترالیا لە ئێستاە سێمن، عێراق ئەگەر بێت و یاری داهاتووی لە سووریا بەرێتەوە، ئیمارات نەیباتەوە لە کۆریای باشوور، واتە تەعادل بێ یان بدۆڕێ ئیمارات، عێراقیش بیباتەوە. ئەو کاتە عێراق دەتوانێت پێش ئیمارات کەوێ بێ بە سێمی کۆمەڵەکەی سەرکەوێ بۆ پاشکۆ. پاشکۆیەکی تری هەیە هێشتا. جا ئەگەر بێت و عێراق و ئیمارات لە خاڵدا یەکسان بن، جیاوازی گۆڵ دۆرە بینێ. بە جیاوازی گۆڵ عێراق دەرەکرێ، واتە عێراق نابێ بڵێ من یەکسان بم ئیمارات بدۆڕێ، عێراق بێ یاریەکەی خۆی هەر بەرێتەوانێ. ئەمە خاڵی چێکلاکرەوە. ئەگەر وادا بنین عێراق لەم یاری کە ماوە توانی سێمەکە وەرگرێ لەگەڵ ئوسترالیا لە حەوتی شەش، ئەمە تانبینەچێت تەنها یەک یاریە لە حەوتی شەش ئوسترالیا و عێراق یاریەکەن. چێ بردیەوە ئەو یەکیاریە؟ سەرەکەوێ بۆ پاشکۆیەکی تر دوایی باسیەکە، ئێمە مۆزوعی ئاسیا کۆتایی هات. ئەم یاریی عێراق ماوێتی ئەبێ لە سووریا بەرێتەوە، ئیماراتیش بە کۆریای باشوور سەرکەوتن بەدەزێنێ، تەعادل بێ یا بدۆڕێ، ئەو کاتی عێراق بێ بە سێم، ئەو کاتە سەرەکەوێ بۆ پاشکۆ. ئەو پاشکۆی چییە؟ بەرامبەر بە ئوسترالیا یاریەکە لە حەوتی شەش. حەوتی شەش دوایی نوسەر ئەم مەسەلەی، مە مەسەلەی ئاسیامان کۆتایی پێێنا. بابینە سەر ئەفریقا. لە ئەفریقا لەم قۆناغە ده هەڵبژاردە ماون، پێنج یاری ئەکرد. لەم پێنج یاریە دوو ڕوبەڕووی یەکتریە بنەوە. براوەیان ڕاستەوخۆ ئەو پێنج هەڵبژاردەیە سەرەکەوێ بۆ جامی جیهانی. تەمعەن یاریەکان بە دوو یاریە، یاری یەکەمی کراوە و یاری دووەمی ماوە. ڕۆشتن کراوە و گەڕانەوە ماوە. میسر لە یاریگەی خۆی 1-0 لە سینیگالی بردۆتەوە. لە یاری ناو سینیگالا ئەگەر بێت و 1-0 بندیسانەوە سینیگال بیباتەوە، کاتی زیادکرا و لێدانی یەکلاکەوە. بەڵام ئەگەر بێت و سینیگال 2-1 لە میسر بەرێتەوە، ئەو کاتە بە یاری بردنەوە بەرامبەر بردنەوە جیاوازی گۆڵ میسر 2-2 بن، بەڵام گۆڵی یاسای یاریگای دەرەوە هێشتا لای فیفا ئیشی پێکرێ. لەبەرەوە میسر بە جیاوازی گۆڵێک بدۆڕێ و گۆڵ کات، ئەتوانێت بگاتە جامی جیهانی. واتە سینیگال ئەگەر گۆڵی لێکرابێ بە جیاوازی دوو گۆڵ سەرکەوتن بەدەست بێن. ئەمە نمونەیە کە بۆ هەموو هەڵبژاردەکانی تر لە ئەفریقا ده هەڵبژاردەمانەیە، پێنج یاری ماوە. ئەم پێنج هەڵبژاردەیە ڕوبڕووی ئەم ده هەڵبژاردەیە ڕوبڕووی یەکتریە بنەوە بە زەهاب و ئەیاب، بە ڕۆشن و گەڕانەوە، بە هۆم و ئەوەی بە جیاوازی گۆڵ و بە یاری بەمانە یەکلاوێتەوە چی ئەگاتە قەتەر. واتە بۆ ئەفریقا شتەکە زۆر ئاسانە. بابینە سەر کۆنکاکا، واتە ئەمریکای ناوەڕاست و باکوور. ئەمانە کێن؟ ئەم هەڵبژاردانە لە ئێستاە کە ئەیبینین دوو یاری ماوە، دوو یاریان لە هەندێکیان یاریەکی ماوە. کەنەدا بینین لە یەکەمی کۆمەڵەکەی، دواتر ئەمریکا و مەکسیک و ئیتر هەڵبژاردەکانی تر جامایکا بێ یا کۆستاریکا بێ، ئەمانە کێبڕکێکن.
یەکەم و دووەم و سێمی ئەم گرو ئەم هەڵبژاردانە ڕاستە و خۆ سەرەکەون بۆ جامی جیهانی وەگەن بە قەتەڵ. چوارەمەکان سەرەکەوێت بۆ پاشکۆ. پاشکۆیەکی ئاسیامانەیە، پاشکۆیەکی کۆنگەکە پیشمانە بوو ئەمە دوو پاشکۆ ئەخین ئەولا دوایی نوسەری. کۆنگاکاف زۆر ئاسانە سێڵبژاردە یەکەم سەرەکەوێ چوارەمەکە ئەچێ بۆ پاشکۆ. هێشتا هیچ هەڵبژاردەیەک لە کۆنگاکاف بەڕسمی نەگەشتۆتە قەتەر. کەنەدا بەڕسمی پاشکۆی مسۆگەر کردو، بەڵام پێویستی بەم یاریە هەیە، یاری پێشووی دۆڕان پێویستی بەم یاریە بۆی ڕاستەوخۆ بگاتە قەتەر. ئەمریکای باشوور ئەویش تا حەدێک یەکلایی بۆتەوە بەرازیل، ئەرجنتین، ئیکوادۆر، یوروگوای ئەم چوارە ڕاستەوخۆ سەرکەوتون بۆ جامی جیهانی. کێشەکە لەسەر پێنجەمەکەیە، کێ پێنجەمی ئەمریکای باشوورە بێ ئەو کاتە ئەتوانێت لە ڕێی پاشکۆ بگا بە جامی جیهانی یینەوە سەر ئەمیش. ئەو ئەمریکای باشووریش هەڵبژاردەیەکی ئەچێ بۆ پاشکۆمەتی ئەسە سێ پاشکۆمان هەیە. ئەوروپا ده هەڵبژاردە ڕاستەوخۆ سەرکەوتون، 13 هەڵبژاردە ئەتوانێت لە ئەوروپاوە سەرکەوێت. ده هەڵبژاردە ڕاستەوخۆ سەرکەوتون، سێ هەڵبژاردە لە ڕێی ئەم پاشکۆیەوە کرد کە ئیتالیا ماڵاوایی دەکرد. ئێستا نۆرس مەسەدۆنیا ڕوبەڕووی پورتوگالە بێتەوانێ، هەروەها سوید ڕوبەڕووی پۆڵندا بێتەوانێ. لەلایەکی کەوە هەڵبژاردەی وێلز چاوەڕی یاری ئۆکرانیا و سکۆتلەنداکە. فیفا چاوەڕێکە تا مانگی شەش بزانێ ئۆکرانیا یاری پێ ئەکرێت یان نا. ئەگەر ئۆکرانیا هەر وڵات بوو داگیر نەکرا لەلایەن رووسیا و یاریان پێکرا، ئەو کاتە یاریکرد. ئەگەر نەکرا بە ناچاری ئەبێ سکۆتلەندا بەرامبەر بە وێلز یاریکە. واتە پورتوگال و نۆرس مەسەدۆنیا مەکەدۆنیای باکوور یەکلایی بەتوێ چیان سەرەکەون بۆ جامی جیهانی. یەک یاریە یەکسان بوون کاتی زیاترا و لێدانی یەکلاکرەوەی. هەروەها لە یاریەکەی تریشە سوید و پۆڵندا یەک یاریە براوایە نەگاتە جامی جیهانی، لە یاریەکەی تریش ناکرێ وێلز چاوەڕێکە لە مانگی شەش بزانێ ئەو یاری سکۆتلەندا و ئۆکرانیا چی لێ دێ. وێلز سەرکەوتو چاوەڕی براوەکەی ترەکە، ئەمانیش یەک یاریە. واتە لە ئەوروپا 12 هەڵبژاردە یەکلایی بێتۆ بیسنومان، بەڵام یەک هەڵبژاردە ئەمێنێت ئەو ئەکەوێتەوە هاوی. چی شوێنێکی تریشمانەیە کە خەڵک زۆر کەم باسیەکە پێڵێن ئۆشیانە. ئەمە وەختی خۆی کیشۆری ئوسترالیا کە ئوسترالیا پاڵاوتنی تیاکە، بەڵام مەسەل لەوێ نەماوە ئوسترالیا. کە ئوسترالیا هاتۆتە ناو ئاسیاوە، حەوت وڵات نیویزیلەندا و پاپانیگونی و تاهیتی و هەروەها دورگەی سۆلۆمۆن و ئەمانە و کۆمەڵە وڵاتی تر، وڵاتی بچووک کە لە تۆپی پێیا زۆر وڵاتەکانیان گەورە نیە، ڕوبەڕوو یەکتری بنەوە. لە ئێستایە ئەمڕۆ کە من ئەم ڤیدیۆیە تۆمارەکەم یاری پێش کۆتاییانێ، واتە نیویزیلەندا ڕوبەڕووی تاهیتیە بێتەوە، سۆلۆمۆن ڕوبەڕووی پاپانیگونیە بێتەوە. براوەی ئەم دوو یاریە 23 مانگ ڕوبەڕووی یەکتریە بنەوە لە قەتەر. یاریەکانیان لە قەتەر ئەکرێ ئەمان، لەبەرەوەی کە ئەوان مشکل لەبەر کۆرۆنا ئەوانە ناڵن یاری لە وڵاتانە بکرێ، لەبەرەوە لە قەتەر ەم چوار هەڵبژاردە ڕوبەڕووی یەکتری بنەوە. یەک یاری ئەوانیش پێکو پێش کۆتایی وایە. ئەم شەوە دوو یاریاکرێت، دوو هەڵبژار دامێنێتەوە بە ئەگەرێکی زۆرەوە نیویزیلەندە لە زۆربیان بە خۆترە، بەڵام تاهیتیش خراپ نییە. لەبەرەوە نیویزیلەندا و تاهیتی و پاپانیگونی و دورگەی سۆلۆمۆن ئەمانە ڕوبەڕووی یەکتریە بنەوە. یەک هەڵبژاردەیان لە کۆتاییە وەکو چۆنڵی سەر ئەکەوێ بۆ پاشکۆ. یەکەمی ئەم چوارابێ و سەر ئەکەوێ بۆ پاشکۆ. واتە قاڕی نیوزیلەندا پاشکۆیەکی هەیە، ئاسیا پاشکۆیەکی هەیە، ئەمریکای باکوور پاشکۆیەکی هەیە، ئەمریکای باشووریش پاشکۆیەکی هەیە. ئەم چوار پاشکۆیە دوو هەڵبژاردەیان لێی سەرەکەوێ بۆ جامی جیهانی. کێ ڕوبەڕووی کێ بێت؟ ئەمە زۆر گرنگە. ئاسیا ڕوبەڕووی ئەمریکای باشوورە بێتەوە. واتە عێراق ئەگەر بێت و لەگەڵ ئوسترالیا سەرکەوتن بێدەست بێنێ، ڕوبەڕووی کۆلۆمبیا یان پیرۆ یان چیلی یەکێک لەوان ئاگێتەوە. هەروەها نیوزیلەندا وڵاتەکانی چواردەوری یەکەمەکەیان ڕوبەڕووی ئەمریکای باکوورە بێتەوە، کە ئەکرێت جامایکا بێ یا کۆستاریکا بێ یا کێلەوانە. لەبەرەوە لە ڕێی ئەمانیشەوە ئەمان یاریەکەیان کرد لە مانگی شەشایە 16 و 17 ئەم یاریانە، ئەم چوار پاشکۆی ڕوبەڕووی یەکتری بنەوە. دوانیان سەرەکەوێ. هەر لەو کاتەشا کێشەی یاریەکەی سکۆتلەندا و ئۆکرانیا چارەسەر بێت، ئەوە چارەسەر بێت. واتە تا هەتا سی مانگ پاڵەوتەکانی جامی جیهانی 29 هەڵبژاردە یەکلایی بێتەوە.
اوکرانیا و سکوتلند و ویلز امنن لگل او دو حال بجارده ای تری کشورکان و پاشکوکان اوانی شمنن به بی ام بیست و سه حال بجارده تیرو پشکی جامی جهانی لیکی شوار لولاتی قطر لدوحی پایتخت قطر که لراست و خو امش لیاریگانه تو تیرو کشورکتان بو گوازینو بیست و نو حال بجارده طبعا او سه حال بجارده کتیه نابن به ای و بی و سی لوانه دابن ره فیفا هشتا وردکاری تیرو بشکاکی اعلان نکردو بلان با اگری که زور او حقال بزارده غزبندی پیش روی فیفا لگل قطره یکمی کمالکان بنو دو ای ویدیوی که دیشتان با کن با تان رو نکن و که ام حقال بزارده چون یکمی کمالکان بنو چه لوی بتو چون و چون نیا بگشتی اما مسئله تیرو پشکا مسئله حال بزارده کن و پالتنکانی جامی جهانیه بگشتی پیموتن شتکان لخوتان قرز مکن زور بی زوری یک یاری تنها افریقا نبه با دو یاری اکرد او آسیاش اگر عراق سیم بی هر یک یاری لگر استرالیا ای که لمانی ششا وات اکره بیستونوی من بگین او عراق و زور یک دو حال بزارده تریشتا باردو خیان یک لعی نبو بیتوانه با جامی جهانی بگشتی اما همو موضوعی گیشتن به جامی جهانی هشت پرسیار رو تیبینی و سرنجه گیشتانه امال یاری گانید بردوام لخزمتانه سپاس بایو.